پاش ئەوی بۆ یەکەم جار شەڕی نێوان یەکێتی و پارتی نێچیروان بارزانی جێگری سەرۆکی پارتی هەڵی گیرسان ئێستا لە بانگەشەی هەڵبژاردنی حیزبەکەیدا پەشیمان دەبێتەوە و بانگەشە بۆ ئارامی و پێکەوە بوون دەکات. نێچیروان بارزانی جێگری سەرۆکی پارتی داوا لەلایەنە سیاسەکانی هەرێم دەکات بەیەکەوە بچنە بەغدا و بەیەکەوە بەرگری لە مافە دەستوریەکانی خەڵکی کوردستان بکەن. نێچیروان بارزانی لە بانگەشەی هەڵبژاردن بۆ حیزبەکەی ڕایگەیاند ئەگەر لە بەغدا هەمومان پێکەوە بین و لە هەرێمیش دژی یەک نەبین تەنها ڕکابەری دڵسۆزانە بۆ کوردستان بکەین دەتوانین ئاوادانی زیاتر و دەستکەوتی زیاتر بۆ کوردستان بەدی بێنین. ئاماژەیشی بەوە کردووە ئەمڕۆ لە گەرمەی بانگەشەی هەڵبژاردنەکاندا داوای هاوکاری و کەڵوێستی لە هەموو لایەنەکان دەکەن و فەرم و وەرنە پێشەوە دەست لەسەر دڵی حیزبەکەی بۆ یەکبوون و لە پێناو کوردستان کراوەیە. باس لەوەش دەکەن هەموو چوار ڕۆژی تر دەبێت پێکەوە بچینە بەغدا و هەمووان پێکەوە بەرگری لە مافە دەستوریەکان و فیدراڵی و دەستکەوتەکان و جێبەجێ بکەین. جێگری سەرۆکی پارتی دەڵێت دەبێت هەمووان پێکەوە بن بەیەکەوە کوردستان سەر بخەین. بە هەموو لایەنە کوردستانەکان دەڵێت ئێستا کاتی گونجاوە هەمومان بەیەکەوە بەیەک بەرنامە و ستراتیژی هاوکاری ڕاستەقینە لەگەڵ عێراقیەکان دروست بکەین لە پێناو جێبەجێکردنی دەستور و بەدەستهێنانی مافەکانی و بودجە. نێچیروان بارزانی جەختیشی کردوێتەوە بە نەرمی پارتی ئامادەیە لە پێناو کوردستان لە بەشی خۆی بداتە هاوپەیمانەکانی و جەختیش دەکاتەوە حیزبەکەی ئامادەی هەموو هاوکاریەکە لەگەڵ لایەنەکان. جێگری سەرۆکی پارتی ڕایشی گەیاندووە لە کوردستان ئەو سەردەمە بسەرچوو هیچ لایەنێک بیەوێت بە هێرشکردن و پەلاماردانی پارتی دەنگ کۆ بکاتەوە. هێرش بکەیتە سەر پارتی و دەنگ بەدەستبێنی چونکە خەڵک بەو قسانە ناخەڵەتێن. هەروە ئەوەش خراوەتە ڕووکە هێرشکردن و پەلاماری پارتی بۆ کۆکردنەوەی دەنگ ڕێگایەکی هەڵێ و بۆیە پێویست ناکات کەس لەم هێرش و قسانە دووبارە بکاتەوە. ئەما لە کاتێکدایە لە وەڵامی نێچیروان بارزانی کە ڕایگەیاندبوو جگە لە پارتی حساب بۆ هیچ حزبێکی تر ناکرێت ڕێواز فایاق لە مەکتەبی سیاسی یەکێتی لە هەولێر حکووەندامی مەکتەبی سیاسی وەڵامی دایەوە و قوبات تاڵەبانیش لە گەرمیان هێرشی کردە سەر پارتی و دواتریش مەسرور بارزانی و کەمال کەرکووکی و چەندین ئەندامی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی هێرشەکانیان بە دوای یەکدا چڕ کردەوە دژی یەکێتی لە کۆتا وتاریشدا لە چوارچێوەی بانگەشە نێچیروان بارزانی جارێکی تر پەشیمان دەبێتەوە دەستی ئاشتەوایی درێژ دەکات لە بری ئەو جەنگەی هەڵی گیرساندبوو.